چەمی چەقان یەکێکە لە هەرە گرفتە گەورەکانی سەیسایە. تەبعەن گرفتەکەیش یەک دوو ساڵە پێم وابێ دروست بووە، ئەویش بە هۆی ئەم کۆمەڵێ دووکانەیە خەڵکی بەڕێزیان تیایە، بەڵام ئێستا ئێمە لە هەوڵێکی ترا کەسێکی بەڕێز هاتووە کۆمەڵێک کامێرای بۆ داناوین، کامێراکانمان داناوە. ئێستا حالێن خۆم چووم سەیری کامێراکانم کردووە، ان شاء اللە لەم ڕۆژانە کامێراکان هەڵەگرینەوە بۆ ئاگاداری ئەو خەڵکەی کە شت فڕە ئەدات، نەڵێ کەس پێی نەزانی و هەمووی لە کامێرەکان دەرچووە، دڵنیاتانەکەین ئەوەی ئەلاگێکی فڕە دابێتە ناو چەمی چەقەن غەرامە ئەکرێ و لێپرسینەوەی لەگەڵ ئەکرێ، تکاتان لێ یەکەم لەمە بەدواوە با ئاخیر جار بێ، چونکە ئێمە وەک شارەوانی سەیسایە وەک سەرۆکاتی شارەوانی هۆبەی ژینگە بەدواداچوونمان کردووە، کامێرامان داناوە. منیش هەر پرسیارەکەم لەسەرەوە بوو، زۆر بەی کات ئێمە یان تێبینیمان لە کامێرەمان نەبین، لە هەموو گۆشەیەکە کامێرا هەیە، بەڵام عجیبە هیچ کاردانەوەیەک نانرا، ینی کاردانەوەیەک نەبووە لە بەرامبەر ئەوەیە. ئایا ینی ئەچێتە بواری جێبەجێکردن؟ چ کاتێک ئەچێتە بواری جێبەجێ؟ بەڵێ ئێستا حالێن کامێرەکان ئیشەکات. تەبعەن ئێمە لەگەڵ ناتوانین وەکو شارەوانی لەبەرو ئێمە جێهەیەکی خزمەتگوزارین ئەمنی نین توانین کامێرەکان هەڵگرین و کامێرەکان ئاسایش زیاتر هاوکارمانە سوپاسیانەکەم بە ئاسایش کاکدانا بە تایبەتی کە زۆر هاوکارمانە کامێرەکان ئێسە ئیشەکەن بەڵام کارەبا تۆزێ گرفتی کارەبامانەی شڵاویش لەم یەک دوو ڕۆژە چارەسەرەکەین بەڵام کۆمەڵی ئیشی تیا کراوە دڵنیاتانەکەم نەتیجەیشی ئەبێت و ئەوانەی کە بوونەتە هۆی پیسبوونی چەمی چەقان بە تایبەتی کۆمەڵی خەڵکن لێپرسینەوەیان لەگەڵا ئەکرێ هەم لە ڕووی مادی هەم لە ڕووی یاسایی و شتیان لەگەڵا ئەکرێت. ئەگەر شارەوانی هین بکات غەرامەشت بکات بە کامێرەکان وێ ئێمە ئیجرائاتی خۆمان نەکەین مەسەڵەن ئێمە ئەگەڕێین لە هەر شوێنێ زباڵە بێ کۆ ئەکەینەوە بەس ئەم دوکاندارانە و ئەلوەکە ئەمەی مێزەکانیان هەیە ئەمانەش پابەند نابن ئەوانیش هەر مەسەلەن ڕۆژە سنوقی سنوقە نەخوارەوە تەماتە گەنیەکە نەخوارەوە عەلاگە فڕێ ئەیەن ئەگە شارەوانی بۆ کامێران ئیجرائات بکا ئێمە دەستخۆشی لە شارەوانیەک خۆشمانەکەین. نەئەبوو خەڵکی سەیسادق و ئەم دوکاندارانە کە لێرەن وایان بکردایە لە جیاتی ئەوەی کە ئێرە بە شوێنی زبڵ و شەخەڵ ئەبینرێت جوانترین دیمەنی سەیسادق بوایە؟ ئەبوایە جوانترین دیمەنی سەیسادق با چون ناوجەرگەی بازارە خۆی ئەگەر ئینسان ئەین کە ئەگە شارەکە خۆش بێ زبڵ ناکەیتە ناوەڕاستی ناو شارەکەتەوە خەڵک ئەبێ خەڵک ئێستا چاوکراوەیە کامێرە هەیە شت هەیە ئەگە ئیجرائات بکرێ وا ناکرێت.